بناوی خوای گەورە لەبارەی ڕوونکردنەوەکەی وەزارەتی دارایی بۆ ناردنی پارە لە عێراق هەندێک بابەتی گرنگن. سەیرم وەزارەتی دارایی هەرێم لە 17 دەی 2023 داتاو ئاماری داوە بە حکومەتی عێراق ئەڵێ 913 ملیارد دینار بۆ موچە پێویستە، کەچی ئەمڕۆڵێ 949 ملیارد دینار پێویستە، واتە لەم چەند مانکە 36 ملیارد دینار زیادی کردووە. لە چییە؟ پاشان عراق 568 ملیارد دیناری ناردووە، کۆمەڵی دامەزراوەی نەناردووە، لەوانە پێشمەرگە، لەوانە ئەنجومەنی ئاسایش، لەوانە هێزی سەربازی لە وەزارەتی ناوخۆ زێرەبانی بەرگری فریاکەوتن و تا دواتر ئەنجومەنی وەزیران نەیناردووە. بەمەش بە ئاماری خۆیان ئەبێ 345 ملیارد دینار کورتێنانە بێت، چونکە پێشتر خۆیان وتوانە 913 ملیارد پێویستە، 568 هاتووە، واتە 345 ملیارد دینار پێویستە. لە ڕوونکردنەوەی وەزارەتی داراییە بە هیچ شێوەیەك ئاماژە بە داهاتی ناوخۆ نەدراوە، کە پێشتر خۆیان بۆ مانگە کوتیانە 347 ملیارد دینارە. باشە، پاشان بابەتێکی تر هەیە کە لە وەزارەتی دارایی نە هیچ دامەزراوەی قسەی لەسەر ناکات، ڕوونکردنەوە نادرێ، شەفافیەت نییە. هەموو ڕۆژێ ئێستا نزیکەی 300 هەزار بەرمیل نەوتی خاوە فرۆشێ. باشە، بە تەنکەرە ئەپاڵێورێ، ئەکرێتە مەنتوجات، ئەبرێتە دەرەوە. پارەی ئەمە چەندە؟ دۆلارێکە، دووە، 100 ملیۆن دۆلارە؟ ئەدرێ بەکێ؟ چۆن سەرفەکرێ؟ بۆچی خەرجەکرێ؟ طبعا من دڵنیام یەک دیناری بەشدار نییە لە مووچە و بۆ خەرجی فەرمانگەکانیش بەکار نێن. وەزارەتی دارایی بە هیچ شێوەیەک باسی لەمەش نەکردووە. لە خاڵێکی تری ڕوونکردنەوەی وەزارەتی داراییە ئێوێ بڵێ هەژماری من جێبەجێکردنی قەراری دادگای فیدراڵی، وانییە؟ هەژماری من گرێبەستی ئەم بانکانەیە لەگەڵ حکومەتی هەرێم و وەزارەتی دارایی. دادگای فیدرال ئەڵێ حکومەتی عێراقی خۆی لە ڕێگەی بانکەکانی عێراقەوە ڕاستەوخۆ مووچەی فەرمانبەرانی هەرێم بدا. بۆیە بەم بەیانە و بەم بەیان وەڵامانە چارەسەر نابێ، گرنگە وەزارەتی دارایی حکومەتی هەرێمی کوردستان بڕوا لەگەڵ عێراقا. هەموو کەس ئەزانێ بە مانگێك و دوو مانگ نزیکەی ملیۆنێک و 114335 مووچەخۆری هەرێمی کوردستان کارتی بانکی بۆ دەرنایە. بەڵام بڕۆن ڕێککەوتنیە بکەن و پلانێ دانرێ بۆ جێبەجێکردنی بڕیارەکانی دادگای فیدرال.